بگمان وەکو دیارە پارساڵیش کاتی هەڵبژاردن دەستنیشانکرا لەلایەن جنابی سەرۆکی هەرێمی کوردستانەوە بەداخەوە ئەنجام نەدرا. بۆیە شاندێک لە سەرۆکایەتی هەرێم لەگەڵ لایەنە سیاسیەکان لەگەڵ پەرلەمان لە پەیوەندی بەردەوامدایە بۆ ئەوەی بگەنە تێگەیشتنێک تاوەکو ئامادەکاری بکرێت بۆ ئەوەی جنابی سەرۆکی هەرێم لە کاتێکی گونجاو وادەی هەڵبژاردن دەستنیشان بکات بۆ هەرێمی کوردستان. دیدارەکان بەردەوام دەبێت لەگەڵ هەموو لایەنەکان بۆ ئەوەی ئەم پرۆسەی ڕاوێژکاری بەتەواوی سەر بگرێت و بیر و بۆچوونی هەموو لایەنەکان کۆ بکرێتەوە تاوەکو ئەو بڕیارە بدرێت، چونکە کۆمەڵگای نێودەوڵەتی خەڵکی هەرێمی کوردستان عێراق هەموو لایەک چاوەڕوانی ئەوەیە کە هەرێمی کوردستان ئەو پابەند بوونە دەستوری و یاسایە جێبەجێ بکات، پرۆسی هەڵبژاردن ئەنجام بدات ئەمساڵ بەر لەوەی بگەینە کاتێکی سنووردار.